کۆمیسیۆنی باڵای هەڵبژاردنەکانی عێراق وەڵامی داواکاریەکەی سەرۆکاتی هەرێم دەداتەوە سەبارەت بە هەڵبژاردنی پەرلەمانی کوردستان و پێشنیاز دەکات کە ڕۆژی 18 دووی ساڵی 2024 یا ڕێکەوتێکی پاشتر هەڵبژاردنی پەرلەمانی کوردستان ئەنجام بدرێت لە ڕێگەی نووسراوێکەوە کۆمیسیۆنی باڵای هەڵبژاردنەکانی عێراق وەڵامی سەرۆکایەتی هەرێمی کوردستانی داوەتەوە و ئاماژەی بۆ ئەوە کردووە پێتان ڕادەگەیەنین کە کۆمیسیۆن بڕیاری ژمارە 9 لە کۆنووسی ئاسایی 24 لە 18 حەوتی ساڵی 2023 دەرکردووە کە تیایدا پێشنیاز دەکات هەڵبژاردنی پەرلەمانی کوردستان لە 18 دووی ساڵی 2024 یا دوای ئەو ڕێککەوتە بەڕێوە بچێت کۆمیسیۆن داوای لێبوردنی کردووە کە ناتوانن لێککاتدا هەڵبژاردنی ئەنجومەنی پارێزگاکانی عێراق و هەڵبژاردنی پەرلەمانی کوردستان بەڕێوە ببن لەبارەی هۆکارەکەشی دەڵێت بەهۆی تایبەتمەندی هەردوو هەڵبژاردنەکە ئەمە وێڕای هۆکاری دیکەی پەیوەست بەلایەنی تەکنیکیەوە ئەوەش لە کاتێکدا کە ڕۆژی دەی تەموز سەرۆکاتی هەرێمی کوردستان نووسراوێکی ئاڕاستەی کۆمیسیۆنی هەڵبژاردنەکانی عێراق کردو تیایدا داوای کرد ئەگەر ناتوانن لە 18 یازدەی ساڵی 2023 هەڵبژاردنی هەرێمی کوردستان بەڕێوە ببن ئەوە ڕۆژی 18 کانونی یەکەم و لەگەڵ هەڵبژاردنی ئەنجومەنی پارێزگاکانی عێراق هەڵبژاردنی هەرێمی کوردستانیش بەڕێوە ببن